کەسی یەکەمی چوار لایەنە هاوپەیمانیەکەی دەرەوەی یەکێتی و پارتی لە شاری سلێمانی کۆبوونەوە بۆ تاوتوێکردنی دۆخی ناوخۆی هەرێمی کوردستان و شێوازی بەڕێوەچوونی هەڵبژاردنەکانی سینۆ و دیاریکردنی ستراتیژێک بۆ بەشداریکردن لە حکومەتی نوێی عێراقدا. ئەو چوار لایەنە دەڵێن، هەموو هەنگاوەکانیان بۆ پاراستنی بەرژەوەندی گشتی هاوڵاتیانە. لە کۆبوونەوەکەدا تەئکید کرایەوە لەسەر ئەم خاڵانەی خوارەوە، یەکەم، سەبارەت بە پرسی سیاسی عێراق و پێکهێنانی حکوومەتی نوێی عێراق، جەخت دەکەینەوە لەسەر پرۆژەیەکی نیشتیمانی گشتگیر بۆ چارەسەرکردنی کێشەی بژێوی خەڵک و پاراستنی مافە دەستوورییەکانی خەڵکی کوردستان و هاوڵاتیانی عێراق. دووەم، پێداگری کرا لەسەر هەڵبژاردنێکی پاک و بێگەرد کە تەعبیر بێ لە ئیرادەی ڕاستەقینەی خەڵک. سێیەم، هەر چوار لایەن بەردەوام دەبن لە گفتوگۆ و هەماهەنگی و هاوکاری و کاری هاوبەش. کۆمەڵی ئیسلامی و یەکگرتووی ئیسلامی و بزوتنەوەی گۆڕان و هاوپەیمانی مەترسییەکانیان لەسەر ئەنجامدانی ساختەکاری و ناخاوێنی تۆماری دەنگدەران هەیە، لەسەر ئەو بنەمایەشەوە پێکەوە پێداگری دەکەن لەسەر هەڵبژاردنێکی پاک و بێگەرد کە گوزارش بێت لە ئیرادەی ڕاستەقینەی خەڵکی کوردستان. لەبارەی بەشداریکردنیان و دانوستانەکانی پێکهێنانی حکوومەتی عێراقیشەوە، بەشداربوویەکی کۆبوونەوەکە ڕایگەیاند، پێکەوە لەسەر پڕۆژەیەکی هاوبەش ڕێککەوتن لەسەر بنەمای پاراستن و بەدیهێنانی مافەکانی خەڵکی کوردستان، وتووێژ لەسەر پێکهێنانی حکوومەت دەکەن. نەخێر هیچ ئاماژەی تێدا نییە بۆ دواخستن، بەڵام ئێمە تاکید لەسەر پاک بێگەردی دەکەینەوە، زەمینەیەکی وا بڕەخسێنرێ بۆ ئینتخابات کە بە تەواوی تەعبیر لە ئیرادەی خەڵکی کوردستان بکات. ئێمە هیچ باسی ئەوەمان نەکردووە جارێ لەگەڵ کێ دەچین و چۆن دەچین. ئەمە هێشتا شیعەکان و کوتلە سیاسەکانی تری عێراق لەسەر هیچ شتێک ڕێک نەکەوتوون، چاوەڕێ دەکەین بزانین مەشهەدەکە چۆن ڕوون دەبێتەوە، کاتە ئێمە قسەی خۆمان دەبێت. کۆبوونەوەی کەسی یەکەمی چوار لایەنەکە لە کاتێکدایە، هەموو لایەنەکان ئامادەکاری دەکەن بۆ پێکهێنانی حکوومەتی عێراق و لە ناوخۆی کوردستانیش پرسی ئەنجامدانی هەڵبژاردنەکان مشتومڕی گەرمی لە نێوان ئەو لایەنانەدا دروست کردووە کە دەیانەوێت هەڵبژاردن دوابخرێت. لە کۆتاییشدا سەرەڕای جەختکردنەوە لەسەر کاری پێکەوەی ئەو چوار لایەنە، پێداگری دەکەن لەسەر ئەنجامدانی هەڵبژاردنێکی پاک و خاوێن کە گوزارشت لە ئیرادەی ڕاستەقینەی خەڵکی کوردستان بکات.